خۆشەویستان، بەردەوامە بین لەگەڵتان لەم بەشەی پرۆگرامەکەمانە باس لە بابەتێکی تەندروستیەکەن و بابەتی تەندروستی ئەمڕۆمان تایبەتە بە خانمان. باس لە شێوازی تێکچوونی هۆرمۆنەکانەکەین لە خانمانە. با بزانین چی هۆکارە بۆ ئەوەی هۆرمۆنەکان لە جەستەی خانمانە تێک بچێت، نیشانەکانی تێکچوونی هۆرمۆن پەیوەندی بە چیەوە هەیە، نیشانەکان چین، هۆکارەکان چین و هەروەها ئێمەی خانم چۆن بتوانین خۆمان پارێزین بۆ ئەوەی کە هۆرمۆنەکانی جەستەمان تێک نەچێت، واتە ڕێگایەک هەیە بۆ ئەم بابەتە یاخود نا. بە وردیش قسە لەسەر چارەسەرەکانەکەین. ئەم بابەتە تاوتوێکین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر هودا ئەحمەد ڕەشید کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی ژنان و مناڵ بوونن. دکتۆرە گیان، سڵاو لێ بێ، زۆر بەخێر بێی. سپاستانەکەم، زۆر مەمنون، سپاس بۆ میوانداریەکەتان و بەیانی بینەرەکانتان باش و بەیانی ئێوەش باش. زۆر سپاس بۆ تۆ. دکتۆر هودا، با دەستپێکی گفتوگۆکانمان سەرەتا پێناسەیەک بۆ هۆرمۆنەکان بکەین، با بزانین هۆرمۆنەکان چ کار و فرمانێکیان هەیە بە تایبەت لە جەستەی خانمانە. بەڵێ، زۆر سپاس. لە ڕاستیا هۆرمۆنەکان ئەکرێت بڵێین مادەی کیمیایین لە پرۆتین، لە چەوری پێکاتوون کە جەستە دروستیانەکە لەژێر کۆنتترۆل، بە زۆری لەژێر کۆنتترۆلی مێشک، کە ئێمە لە مێشکەوە ڕژێنی ژێرمێشکە ڕژێن و نوخامیمان هەیە کە کۆنتترۆلیان کۆنتترۆلی ڕژانی ئەم مادە کیمیایانە ئەکا لەلایەن ڕژێنە جیاجیاکان کە لە جەستەیا هەیە. بۆ نمونە ئێمە ڕژێنی پەریزادەمان هەیە، ئەوەی غودە دەرەقی، ڕژێنی کەمان هەیە وەکو لە پەنکریاسەوە، یان ڕژێنەکانی هێلکەیانەکان کە هەروەکو ڕژێن سەیرەکرێن. لە ڕاستیا ئەو ڕژێنانەی کە لەسەر گورچیلەکان هەن، یان ئەو ڕژێنی هێلکە گونەکان، ئەمانە هەموو ئەکرێ بڵێن ڕژێنن کە هۆرمۆنی جیاجیا دروست دەکەن و ئەم ڕژێنانە هەموویان یەک یەک گەیەنەری هۆرمۆنیان هەیە کە وەرگریان هەیە، با بڵێین وەرگریان هەیە، کە هەر یەکە و فەرمانێکی هەیە لە جەستە و لەسەر ئەندامە جیاجیاکانی جەستە و فیسیۆلۆجی جەستەی مرۆڤ کارەکەن و بە فەرمانی ڕۆژانەی خۆیان هەڵەستن. نیشانە هەیە بۆ تێکچوونی هۆرمۆنەکان خانمان پێی بزانن؟ بابەتەکە مادام تایبەتە بە خانمانەوە، ئێمە زیاتر تەرکیز لەسەر ئەو هۆرمۆنانە ئەکەین کە زیاتر پەیوەندی بە خانمانەوە هەیە. لە ڕاستیە ڕژێنەکان بە عام، هۆرمۆنەکان بە عام هەموو تێهەڵکێشی یەکترین. ناکرێ ئێمە تایبەتی کەین بڵێین تەنها چەند هۆرمۆنێکمان هەیە تایبەتە بە ژنانەوە. بۆ نموونە وەکو پێ باسم کرد، کلیلی کۆنتڕۆڵی تەواوی هۆرمۆنەکان لە مێشکەوەیە. بۆ هۆرمۆنەکانی، بۆ نموونە ئەوانەی کە هانی ڕژاندنی هۆرمۆنەکانی کە ئەیەن، بۆ نموونە هۆرمۆنی غودە، هۆرمۆنی سترێس ئەوەی کە کۆرتیزۆڵە، لەگەڵ هۆرمۆنە تایبەتەکان کە لە خانمانا زۆر کارەکەن وەکو ئیسترۆجین، پرۆجیسترۆن، ئەندرۆجین، ئەمانە هەموو پێکەوە کارەکەن. بەڵێ، نیشانە بۆ تێکچوونی هۆرمۆنەکان ئەکرێت تێکچوون بێ لە هەر بەشێک لە لەم سیلسیلەیە کە لە سەرەوە لە مێشکەوە دێت هەتاوەکو خوارەوە و یەک یەک دابەشە بێ بەسەر هۆرم غوددە جیاجیاکانی جەستەوە. ببورە پێشتەبڕم، ئێمە ئەڵێن هۆرمۆنەکان بە کۆ قسەی لەسەر ئەکەین، ئەو هۆرمۆنانەی کە تۆ ئاماژەت پێوە کرد، تستێسترۆنە، پرۆجستۆنە، ئەمانە هەیە تەنها یەک هۆرمۆن تێکبچێت لە لەشی خانما ئەمە بە نیشانەیەک بزانی ئەو هۆرمۆنەی تێکچووە؟ بەڵێ، جاری وا هەیە بۆ نموونە تەنها هۆرمۆنی غودە تێکەچێت، ئەوەی پێی ئەڵێن TSH، T3، T4. هەنێ جار هەیە خانمەکە تەنها هۆرمۆنی بۆ نموونە شیری بەرزە بێتەوە، یان ئەوەی کە هۆرمۆنی نێرینەکان ئەوەی پێی وترێت تێستۆستیرۆن، یان هەموو ئەوانی دیکە، ئیسترۆجین بەرزە، پرۆجیسترۆن بەرزە، بەڵام بە شێوەیەکی گشتی وەکو باسم کرد ئوستاز هەموویان تێهەڵکێشی یەکترین. ئەکرێ سەبەب بۆ تێکچوونی یەکێک لە هۆرمۆنەکان، ناهاوسەنگی لە یەکێک لە هۆرمۆنەکان بەهۆی ناهاوسەنگی بێ لە هۆرمۆنەکەی دیکە کە هەموویان لە مێشکەوە کۆنترۆڵ ئەکرێن. زۆر باش کەواتە دکتۆر هودا، باسێکی ئەومان بۆ بکە با بزانین چ حاڵەتێک هۆکارە بۆ ناهاوسەنگی دەردانی ئەم هۆرمۆنانە؟ بەڵێ، فاکتەر بۆ ناهاوسەنگی لە هۆرمۆنەکانا ئەکرێ زۆر بێت، بۆ نموونە فاکتەرە ژینگەییەکان، life style ی ژیانی خەڵک بە عام خانمان، ئەمە دەورێکی گرنگی هەیە. هەروەها ئەکرێ تێکچوون بە هۆی نەخۆشییەوە بێ لە ڕاستیا، ئیدی ئایا نەخۆشییەکە لە سەرەوە لەو ڕژێنانەیە لە مێشکە یان لە ڕژێنە تایبەتەکان خۆیەتی، ئیدی نەخۆشییەکە نەخۆشییەکی مەناعییە یا ئەوەیە. بەهۆی دەرمانەوەیە کە ئەم تێکچوونە ڕووئەیا، یا ئەوەیە هەنێ جار لەوانەیە گرێی هەبێ خانمەکە یا هەنێ نەخۆشی تایبەت هەیە یان کۆنیشانە هەیە بۆ نموونە لەو کەسانەی کە فرە کیسی هێلکەیانیان هەیە. باشە لایەنی دەروونی هیچ پەیوەندیەکی هەیە بە تێکچوونی هۆرمۆنی خانمان؟ وەکو باسم کرد وتم شێوازی ژیان بە عام ئەکرێت ئێمە لایەنی دەروونی، سترێس، شێوازی ژیان دەورێکی گرنگی هەبێت لە تێکچوونی هۆرمۆنەکان، ئێمە هۆرمۆنێکمان هەیە کۆرتیزۆڵی پێ ئەڵێین کە ئەمە هۆرمۆنی سترێسە بەڵێ پەیوەندی هەیە هەروەها ئەو هۆرمۆنانەی دیکە کە لە لایەنی دەروونی ئەکرێ هۆرمۆن بن شتێکی کەمان هەیە ئێمە پێڵین دەمارەگەیەنەر neurotransmitter وەکو بۆ نمونە هۆرمۆنی کۆرتیزۆڵ یان دەمارەگەیەنەرەکانی وەکو سێرۆتۆنین، دۆپامین، ئیندۆرفین ئەمانە هەموو ئەو دەمارەگەیەنەر و هۆرمۆنانەن کە کۆنترۆڵی لایەنی دەروونی، دڵخۆشی، سترێس و لایەنەکانی دیکە ئەکەن لە خانمان و هەموو مرۆڤ بە شێوەیەکی گشتی. هۆرمۆنەکە تێکەچێ خانمەکە تووشی سترێسەکە یان سترێسەکە هۆرمۆنەکە ئەوروژێنێ؟ بەڵێ هەردوو حاڵەتەکە هەیە بەڵێ. ئەکرێ لایەنێکی فیزیکی هەبێت لە خانمەکەیان نەخۆشیکی فیزیکی هەبێ بۆ نمونە وەکو باسم کرد لەوانەیە نەخۆشیەکە بێ وەکو فرە کیسی هێلکەیان یا بۆ نمونە گرێک هەیە لەسەر هێلکەیانەکەی یا بۆ نمونە تێکچوونی غودەکانی یان لە مێشکەوە گرێ دروستە بێ ئەبێتە هۆی زۆر ڕژانی بۆ نمونە هۆرمۆنی شیر باشە وەکو لە ڕژێنی نوخامیە ئەمانە ئەکرێ ئەمانە ببنە هۆی ئەوەی کە تێکچوونێک دروست بێت و کەسەکە لایەنی دەروونی بشێوێ و بە پێچەوانەشەوە سترێسی زۆر ڕژان چونکە کەسێک کە کەوتە بارێکی دەروونی ناجێگیرەوە یان قەلەقی بۆ دروستە بێ ناهاوسەنگیەکی تەواو لە هۆرمۆنەکانیا دروستە بێ بە تایبەتی هۆرمۆنی کۆرتیزۆڵ کە ئیستیجابە بۆ جۆری سترێسەکانی جەستەی خانمەکە ئەیاتەوە. بەڵێ. دکتۆرە هودا باسێکی ئەومان بۆ بکە با بزانین بۆ نمونە تەمەن هیچ پەیوەندیەکی هەیە بە تێکچوونی هۆرمۆنەکانەوە بۆ نمونە بڵێین لە ئەم تەمەنەوە ئەگەری تێکچوونی هۆرمۆنەکان لە خانمانە ئەگەری ئەوەی هەیە کە زیاتر ڕووبات وەک لە تەمەنی تر؟ بەڵێ ئەگەر بێینەوە سەر باسی فیسیۆلۆجی جەستەی خانم ئێمە ئەزانین کە لە تەمەنێکا ئیدی خانمان باڵغە بن وایە لە تەمەنی نزیکی یانزە ساڵی تا سیانزە ساڵی ئیدی وردە وردە باڵغ بوون دەست پێکا مێشک ئیعازەیە بۆ ئەوەی مەجموعەیە لە هۆرمۆنەکان بە شێوەی پڵس دروست بکا بۆ ئەوەی کار بکا لەسەر هێلکەیانەکان و هێلکەیانەکان لەوێوە ئیدی وردە وردە سوڕی مانگانە دروستەکەن بۆ؟ چونکێ لەوێ هێلکەمان هەیە ئێمە کلیلی سەرەکی هۆرمۆنەکانی ژنان لە هێناو هێلکەیانەکانایە لە ڕاستیا کە هەرسێ هۆرمۆنەکانی ئیسترۆجین و پرۆجیسترۆن و ئەندرۆجین دروستەکەن ئیزافەتەن ئەندرۆجین لە ناو هۆرمۆنی سەر گورچیلەکانیشەوە هەنێ جار دروست دەکرێ بەڵێ. لە بیدایەتەوە لەگەڵ باڵغبوون وردە وردە هۆرمۆنەکان بە تەوازونی خۆیان دەست پێ ئەکەن بە ئیسترۆجین و پرۆجیسترۆن و ئەندرۆجین و سوڕی مانگانەیەکی ڕێکوپێک بۆ خانمەکە هەموو مانگێ دروست ئەکات لە ڕێ بەهۆی ئەو گۆڕانکاریە هۆرمۆنیە بەرنامە بۆ داڕێژراوەی کە هەیە لە ناو سیستەمی هۆرمۆنی لە مێشکەوە هەتاوەکو هێلکەیانەکان و هەتا ناو ڕەحم ئەبێتە هۆی ئەوەی کە هەر مانگە و هێلکەیە گەورە ببێ لە تێکوڵی ئەم هێلکەیەوە هۆرمۆنەکان دروستە بێ کە کاریگەری ئەبێ لەسەر ناوپۆشی ڕەحم ئەبێتە هۆی ئەستوربوونی ناوپۆشی ڕەحم ئامادەبوونی هێلکەیە و ئیدی ئەگەر پلانی دووگیانی هەبێت و خانمەکە زەواج و زەواجی کردبێ یان ئەوەیە دووگیانی دروست هەبێ یا هەنێ جارە گەر دووگیانی دروست نەبێ ئیدی بە شێوەی سوڕی مانگانە هەموو مانگێ دێتە خوارەوە بەم شێوەیە ئەمە بە نسبەت ئەوە بە نسبەت پرسیارەکەت کە تەمەن بەڵێ لەگەڵ هەڵکشانی تەمەن ئێمە ئەزانین لە خانمانە ژمارەی هێلکەکان هەر لە دایک بوونەوە محەدەدە دوو سەبەتە هێلکە هەیە ژمارەیەکی موحەدەدی تیایە، لەگەڵ هەڵکشانی تەمەن هەم ژمارەی ئەم هێلکانە لە خانمانا کەمەبێتەوە هەم چۆنێتی و کوالیتی ئەم هێلکانەش وردە وردە بەرەو خراپ بوون ئەڕوا و کەم ئەبێتەوە کوالیتیان بە هەڵکشانی تەمەن تا هێلکە کەمتر بێت ئەگەری گۆڕانکاریە هۆرمۆنیەکان زیاترە تا وای لێدێ ئیدی کە لەو لەو تەمەنەی کە ئێمە پێی ئەڵێین تەمەنی لێچوونەوە لە سوڕی مانگانە هێلکە لە هێلکەیانەکان نامێنێ. کۆمەڵێک گۆڕانکاری هۆرمۆنی فیسیۆلۆجی لە جسم ڕوەیە، ئەبێتە هۆی کەمبوونەوەی هۆرمۆنەکانی ئیسترۆجین کە ئێمە بە هۆرمۆنی مێینەی دانێین و نەوعەن ما ئەتوانم بڵێم بە بەنزینی جسمی خانمێک ناوی ئەبەین. تۆ لە تەمەنی 40 ساڵیەوە دەست پێکا وانیە کە نزیکە بێتەوە لە تەمەنی نائومێدی وایە؟ وای پێ ئەڵێن؟ 45 بە شێوەیەکی زانستی لە 45 تا 51 52 بە تێکڕایی تەمەنی 51 ساڵی ئێمە پێی ئەڵێین تەمەنی لێچوونەوە و تەمەنی نائومێدی ئوستاز من پێم وایە هات. نەرێنیە بۆ خانمان و بە پێچەوانەوە من لە هەموو شوێنێ ئەوەم باس کردووە ئەو تەمەنەش هەموو هەموو قۆناغێکی تەمەن بۆ خۆی جوانێکی خۆی هەیە خۆشێکی خۆی هەیە و تەمەنەش بە تێکڕایی خانمان هەموو ژیانی هاوسەریان پێکهێناوە. نائومێد ئەبێ تۆزێک لە مناڵ لە وەچە خستنەوە. لە وەچە خستنەوە بەڵام لەگەڵ ئەوەیە نەوەی هەیە وایە نەوەی هەیە ئەتوانێ وایە بێگومان باش باشە کەواتە ویستم پرسیارکەم دقەی زیپکە و قژوەرین دوو شتن هەر کاتێک ئەم دوانە بینین خانمان ئەڵێ بەخوا هۆڕمۆنم تێکچوو ڕاستەوخۆ پەیوەندی بەوەوە هەیە؟ فاکتەر زۆرە بۆ هەم بابەتی قژوەرین هەم بۆ زیپکە ئەکرێ فاکتەرەکە هۆرمۆنی بێ ئەکرێ فاکتەرەکە بۆ نمونە پەیوەندی بە حاڵەتی دیکەوە بێت بۆ نمونە کەمی لە مادەی ئاسن یان کەمی لەو وردە کانزایانەی خانمەکە هەیەتی یان ئەکرێت بەڵێ ناهاوسەنگی هۆرمۆنەکانیش ببێتە هۆی ئەوەی کە خانمێک قژی هەڵبوەرێ لە ڕاستیەکەیا و ئیزافەتەن زیپکەش عەینی شت ئەکرێ هۆکارەکە جینی بێ هەنێ جار بۆماوەیی بێ و هەنێ جاریش بەڵێ سەبەبی سەرەکی لە بابەتی زیپکە ئەگەر بۆ هۆرمۆنی بگێڕمەوە ئەتوانم بڵێم پەیوەندی بە بەرزی لە هۆرمۆنی نێرینە هەیە تێستۆستیرۆن کە ئەمە کار لەسەر پێستەکە ئەکات لەسەر ئەو بەشانەی پێستەکە کە بێتە هۆی زیاتر چالاککردنەوەی چەوریەکان و بە شێوەیەکی زیپکە بێتە دەرەوە بەڵێ ڕاستەوخۆ پەیوەندی هەیە. باشە دکتۆر با ئێستا بە وردی هەندێک باس لە نیشانەکان بکەین کە ئەمە بۆ خانمان زۆر زۆر گرنگە چۆن خانمێک بزانێت لە ڕێگەی نیشانەکانەوە کە ئەمە نیشانەیەکی سەرەکیە کە ئەم خانمە بەڵێ یەکێک لە هۆرمۆنەکانی جەستەی ناهاوسەنگە و تێکچووە، چ نیشانەیەکی باو هەیە؟ لە خانمانە ئەکرێ ئەگەر نیشانەکان باسی بکەین وەکو ئوستاز ئاماژەی پێکرد هەڵوەرینی قژ، زیپکەیەکی زۆر کە خانمەکە هەیبێت، تێکچوون لە ڕەنگی پێست بۆ خۆی، ئیزافەتەن بۆ ئەوە لایەنە دەروونیەکان هەنێ جار یان تێکچوونی دەروونی پێچێ پەیوەندی پێوە بێ. قسەکەت تەواوە دەست خۆش بێ زۆر بوونی مووی جەستە لەو شێوەی کە پێی ئەوترێ موویەک کە لە شێوەی مووی پیاو بێت کە ئەساسەن خانمان لەو شوێنانە نابێ هەیان بێ هەروەها ئەوەی کە زۆر گرنگە تێکچوونە لە سوڕی مانگانەکانیان کە ئەبێت ئەبێت ئێمە لێکدانەوەی تێکچوونی هۆرمۆنی و ناهاوسەنگی هۆرمۆنی بکەین ئیدی ئایا سوڕی مانگانەکان درەنگ درەنگ بۆی دێت خانمەکە یان ئەوەیە لە بەینی سوڕەکانا سوڕی بۆ دێتەوە یا ئەوەیە لە کاتی سوڕی مانگانەکە خوێنی زۆرە یا بە پێچەوانەوە خوێنی کاتی سوڕی مانگانەکەی کەمە یا هەنێ جار خانمان دێنە لامان کێشە و گرفتی دووگیان بوونیان هەیە بە قورسی دووگیانە بن ئەمانە ئەکرێ لێکدانەوە بن بۆ تێکچوونی هۆڕمۆنی یا هەنێ جار سۆنەری بۆ ئەکەی سەیرەکەی ناوپۆشی ڕەحمی ئەستوور بووە یان گۆشتی زیا و پۆلیپ لە ناوپۆشی ڕەحمی هەیە گرێ هەیە سەر هێلکەیانەکان کێشەی هەیە ئەمانە هەموو ئەبێ نیشانە بن و لێک بدرێنەوە وەکو نیشانەیە بۆ ناهاوسەنگی و تێکچوونی هۆرمۆنەکان. نەخۆشی شەکرە هیچ پەیوەندیەکی بە ناهاوسەنگی هۆرمۆنەکانەوە هەیە لە خانمانە؟ دەستەکانت خۆش بێ ئاماژەیەکی باشت کرد بەڵێ نەخۆشی شەکرە ئێمە خۆمان ئەزانین کە یەکێک لە هۆرمۆنەکان کە زۆر گرنگە و ئەتوانم بڵێم کۆنترۆڵی زۆربەی هۆرمۆنەکانی کەش ئەتوانێ بکا ئەویش هۆرمۆنی ئینسولینە کە لەلایەن پەنکریاسەوە دەرەیرێ بەڵێ تێکچوون لە هۆرمۆنی ئینسولین یان ئەوەی کە هەستیاری جەستە و خانەکانی جەستە بۆ ئەنسۆلین کەم بکا ئەمە یەکێکە بێ لە فاکتەرەکان چونکە ئەنسۆلین تەنها ئەوە نییە کە بۆ نمونە شەکرەی ناو خوێن وەربگرێتەوە و بیاتەوە بە خانەکان و خانەکان وەکو وزە بەکاری بهێنن و ببێتە هۆی ئەوەی کە هاوسەنگییەک لە شەکرە دروست بێ نەخێر سەرەڕای ئەوەش ئەنسۆلین دەوری هەیە لەسەر هۆرمۆنی گەشەی جسم، دەوری هەیە لەسەر ئەوەی کە لەو کاتەی کە خۆی بەرزەبێتەوە ببێتە هۆی زۆربوونی موو لە جسم یان تێکچوون دروست بکا، ئەگەر ئەنسۆلین باش ئیش نەکا لە ڕاستیا خانمەکە سەیرەکی کاربۆهیدراتێکی زۆری ئەبێ، قەڵەو ئەبێت، زۆربوونی چەوری خراپ، ئەو چەوریانەی کە پێیان ئەڵێن چەوریی ناتەندروست لە جەستە ئەبێتە هۆی ئەوەی کە زیاتر بە چەند تەفاعولاتێکی کیمیاییا بڕوا لە جسما ببێتە هۆی گۆڕینی بۆ هۆرمۆنی نێرینە، دیسانەوە ئەوەش ئەبێتە هۆی کە تەئسیر بکا لە لە کلیلی هۆرمۆنەکانی مێشک، ئەبێتە هۆی ئەوەی کە هێلکە بە باشی دانەبەزێ، دیسانەوە تێکچوون دروست بکا لە سوڕی مانگانە یەعنی. لانەخان بە شێوەیەکی گشتی هەموو هۆرمۆنەکان تێهەڵکێشی یەکترن کە یەکێک تێکەچێ ئەبێتە هۆی تێکچوون لە تەواوی هۆرمۆنەکان و تەواوی نیشانەکان لەوانەیە لە خانمەکە دەربکەوێ. سەرەشەش وایە دکتۆر یانی شتێکم خوێندەوە باس لەوە کە ئەڵێ پێش چەند ڕۆژێک پێش سوڕی مانگانەی خانمان خانمان تووشی سەرێشەیەکی زۆر ئەبن هۆکارەکەی تێکچوونی هۆرمۆنێکی دیاریکراوە؟ هۆرمۆنی یان ئەو ناهاوسەنگیە هۆرمۆنیەی کە لە پێش سوڕی مانگانە بە تایبەتی بەرزبوونەوە لە هۆرمۆنی پرۆجیسترۆن بەڵێ یەکێکە لە هۆکارەکان کە بێتە هۆی دروستکردنی ئەو نیشانانەی کە پێیان وترێت نیشانەکانی پێش سوڕی مانگانە ماکەکان کە بۆ نمونە سەرێشەی بۆ دروست ئەبێت توشی کەئابە و بێتاقەتی ئەبێت هەستەکا جسمی ئاوساوە مەمکی ئێشێ هەنێ لە خانمان ئەڵێن تەنانەت توڕە ئەبین ئەگرین بێتاقەت ئەبین بەڵێ هەموو ئەمە پەیوەندی بە هۆرمۆناتە بێ. سەرێشەی بوو حەبێک بخوا ئازار شکێن یان ئەبێت ڕابێت بڵێ ئەو ماوەیە چارەسەر گۆڕانکاریەکان لە شێوازی ژیانیان زۆر زۆر گرنگە وەکو چی وەکو ئەوەی کە ئەم خانمە خواردنی تەندروست بێ یەکێکە لە خاڵە گرنگەکان دوو ئەو تەکنیکانە بەکاربهێنێ کە سترێسی بۆ کەمەکاتەوە وەکو ڕیاضەکردنی بەردەوام وەرزشکردنی بەردەوام چونکە ئێمە ئەزانین لەگەڵ وەرزشکردن جۆرێک لە ئەو هۆرمۆن و دەمارە گەیەنەرانە لە جسما چالاکە بن کە پێیان ئەوترێ هۆرمۆنە دڵخۆشکەرەکان یان ڕەواندنەوەی سترێس کۆرتیزۆڵی جسمی بۆ ڕێکەکاتەوە و ئیزافەتەن بۆ ئەوە ئێمە چارەسەرە دەرمانیەکانمان هەیە لەو خانمانەی کە ناتوانن یان ئیستیجابەیان نییە بۆ گۆڕانکارییەکان لە شێوازی ژیانیان بە تەنها ئەتوانین چارەسەری دەرمانیان بینێ لە شێوازی دەرمانی ئازار شکێنەکان و ئیزافەتەن ئێمە دەرمانی دەروونیەکانیش تەنانەت هەنێ جار بەکارەهێنین بۆیان و دەرمانە هۆرمۆنیەکانیش ئەکرێ بەکاربهێنرێن لەم خانمانە بەڵێ. باشە ناڕێکی لە لێیانی دڵا ئەمە تا چەند پەیوەندی بە تێکچوونی هۆرمۆنەکانەوە هەیە لە خانمانە بۆ نمونە شەکەتی و ماندووبوونی زۆر ئەمانە هیچ پەیوەندیەکیان هەیە بەم بابەتەوە؟ ئەوە لەوانەیە ئەگەر ئێمە پسپۆڕێکی بەڕێزی هەناوی بانگ بکەین زۆر باشتر بتوانێت لەسەر ئەمە قسەمان بۆ بکا. ناڕێکی لە لیانی دڵ ئەکرێت کێشە بێت لە ناهاوسەنگی هۆرمۆنەکان بە تایبەتی هۆرمۆنی غودە. چونکە دکتۆرێکی ژنان و مناڵبوون هەر بە ڕەفیقێکی خۆمی وتبوو تۆ هەست بەوە ناکەی کە بۆ نمە هۆرمۆنەکانی تێک چوو نازانم کام هۆرمۆنەی بوو تی هەست بەوە ناکەی دڵت ناو بەناو زۆر زۆر خێرا لێیە یان خاو لێیە چونکە ئەوە پەیوەندی بە هۆرمۆنەکەوە باسی ئەوەم کرد وتم ئەکرێ تێکچوون بێ لە هۆرمۆنی پەریزادە ئەوەی کە غودەی دەرەقی بۆ ئەڕژێنێ، TSH، T3، T4، ئەمانە ئەگەر کەسەکە غودەکەی زۆر چالاک بێ بێتە هۆی ئەوەی کە دڵی زۆر زۆر سەریع لێ بات و لەسەر سەریع لێ بات تەنانەت تەئسیری ئەبێ لەسەر دڵی خانمەکە یانی ئەبێت بەدواداچوونی بۆ بکرێ بە پێچەوان چونکێ کار لەسەر زیندە چالاکیەکانی تەواوی ئەندامەکانی جەستەی خانمەکە ئەکا. زۆر باشە ئینجا هەندێک خواردن هەیە لەناو کوردەواری خۆمانە زۆر کات باس لەوە ئەکرێت بۆ هێلکەدان و بۆ ڕێکبوونەوەی هۆرمۆنەکان لە جەستەی خانمانە زۆر بە سوودە یەکێک لەو خواردنانە ئەویش خواردنی دۆشاوی تووەکە لای ئێمەی خانمان زۆر باوە لە ڕووی زانستی پزیشکیەوە تا زۆر ئێمەش ئەیبینین ئەیبیستین لە نەخۆشەکان کە دێنە ڕاوێژکاریەکان یا کلینیک بۆ لامان یان لە social media ئەم هینە ئەبینین هەتا زۆر جار وای لێ هاتووە بەڕاستی لانە خان ئوستاز من ئەڵێم ئەوە بۆ توێژینەوەیە نەکەم بزانم وایە یا وا نییە بەڵام هەتا ئێستا ئەو توێژینەوانەی کە لە ناوان بەڕاستی هیچی ئێمە لە توێژینەوە شتێکمان هەیە پێی وترێ meta analysis یانی کۆکردنەوەی مەجموعەیەکی زۆر زۆر لە توێژینەوە لێکەیرێن نەتیجەکانیان کە بتوانین پێمان بڵێ ئایا ئەمە ڕاستە یان نا، پشتڕاستکەرەوەیە یان نا، تا ئێستا هیچ لێکۆڵینەوەیەک، توێژینەوەیەک نییە پشتڕاستی ئەم بابەتەی کردبێتەوە لە ڕاستیەکەیا بڵێ وایە و بە پێچەوانەوە ئێمە لانە خان لە بابەتی ئەوان زیاتر بۆ بابەتی فرەکیسی هێلکەیان ئەم بابەتە ئەوروژێنن. ئێمە لە بابەتی فرەکیسی هێلکەیانا یەکێک لە چارەسەرە گرنگ و ئاڵتونیەکان گۆڕانکاریەکانە لە شێوازی ژیانا وەکو ڕیاضە کردن وەکو ئەوەی کە خواردنی تەندروست بخۆن وەکو ئەوەی کە خەویان ڕێککاتەوە خواردنە تەندروستەکان بۆ کەسێک کە تەکەیوسی هەبێ نابێ کاربۆهیدراتی تیابێ شەکری تیابێ شیرینی تیابێ بۆ؟ چونکە شیرین کەسانێک کە تەکەیوسیان هەیە ئەساسەن ئەنسۆلینی جسمیان وەکو کەسی ئاسایی ئیش ناکا سەیرەکەی هەستیاری ئەنسۆلین لەسەر خانەکانی جسمیان باش نییە ئەم کەسە بەشێکی زۆر زۆر لە کاربۆهیدرات و شیرینی وەرەگرێ شیرینی و کاربۆهیدراتی ئەم خانمە وەکو کەسێکی ئاسایی هەزم نابێ سەرف نابێ لە جسمی سەیرەکەی کۆ ئەبێتەوە کە کۆ بۆوە لە جسما شەکر بە شەکری نامێنێتەوە ئەگۆڕێ بۆ چەوری قەڵەوی ئەکا، کە قەڵەوی کرد چەوریەکان ئەگۆڕێتەوە بۆ هۆرمۆنی نێرینە، دیسانەوە تێکچوونی هۆرمۆنی بۆ دروست ئەکا، لەبەرئەوە من لێرەوە. ئامۆژگاری خانمانەکەم لەوانەیە ئێستا زدم بن بڵێن هەمووی بڵێ من بەکارم هێناوە باش نەبوو بەڵام لەسەر ئەساسە زانستیەکە تا ئێستا ئێمە ئەو لێکدانەوەی کە بۆی ئەکەین نەخێر پێم وانیە سوودی هەبێ و بگرە لەوانەیە ببێتە هۆی قەڵەوبوون و زۆربوونی وەرگرتنی کاربۆهیدرات کە یەکێکە لەو خواردنانەی ئێمە نەسیحەتیان ئەکەین کە کەمتر بیخۆن لە بابەتی فرەکیسی هێلکەیان. بەڵێ. دکتۆر ودا نەزۆکی تەواو پەیوەندی بە تێکچوونی هۆرمۆنەکانەوە هەیە؟ یانی دوای چەندێک لە تێکچوونی هۆرمۆنەکان ئەگەری ئەوەی هەیە کەسێک نەزۆک بکات؟ خانمێک نەزۆک بکات؟ بەڵێ یەکێک لە فاکتەرەکانی نەزۆکی فاکتەری هێلکەیانی پێڵێن ئێمە یان تێکچوونە لە هۆرمۆنەکان یان مەرج نیە هێلکەیان بێ تێکچوون لە هۆرمۆنەکان لە مێشکەوە بیگرە چونکێ نەزۆکی ئەکرێ سەبەبەکەی بیدائی بێ هەر لە سەرەتاوە کەسەکە عەجز لە ئەو غودانە بێ کە لە مێشکیەوە دەرەیرێ ئەکرێ عەجزەکە لە غودەکانیا بێ ئەکرێ عەجزەکە لە لەو ڕژێنانە بێ لەسەر گورچیلەکانن یان لەسەر هێلکەیانەکانن ناهاوسەنگی لەم هۆرمۆنانە بەڵێ چونکێ کۆنترۆڵی هێلکەدانەکان و هێل گەورەبوونی هێلکەی ناو هێلکەیانەکان لە مێشکەوەیە هەر کاتێک تێکچوونێک ڕووبات ئەم ئیعازە بە ڕێکی نەیە هێلکەیە گەورە نابێ لە تێکوڵی ئەم هێلکەیە ئیسترۆجین و پرۆجیسترۆن و ئەندرۆجین دروسەبێ کە بەرپرسە لە ئامادەکردنی ناوپۆشی ڕەحم بۆ وەرگرتنی مناڵێ و هێلکەکە خۆی بەرپرسە لەوەی کە هێلکەیە دروست بێ لەگەڵ تۆوێ پیتاندن ڕووبا وایە یان نا و کۆرپەیە دروست بکا بەڵێ ڕاستەوخۆ تێکچوون لە هۆرمۆنەکانی جەستەی خانمێ هەموو هۆرمۆنەکان یانی ناتوانم تەنها تایبەتی کەم بەو هۆرمۆنانەی کە بیزات پەیوەندی بە خانمانەوە هەیە، تێکچوون لە هەریەکە لە سیلسیلەی هۆرمۆناتی جەستەی خانمێک ئەکرێت ببێتە هۆی نەزۆکی. باشە دکتۆر ئەزانین ئێمە وا ڕاهاتوین هەتا نیشانەیەکمان نەبێ ئازارێکی زۆرمان نەبێت ناچین بۆ لای پزیشک بەڵام چەندە گرنگە بە تایبەت بۆ خانمان چەندێک جارێک کۆنترۆڵی جەستەی خۆیان بکەن چەندێک جارێک پشکنین بۆ ئەو هۆرمۆنانە بکەن کە لە جەستەیانایە، چونکە ئەزانین هەموو چارەسەرە پزیشکیەکان ئەگەر لە قۆناغێکی سەرەتایە بێت چارەسەرەکان لە لای ئێوەی پزیشک زۆر باشتر ئەبێت بۆ ئێمەی نەخۆش، ئەمەیان چۆن بکەین ئێمە؟ بە شێوەیەکی گشتی باست کرد منیش بە شێوەیەکی گشتی جواب دەیەمەوە لانە خان. ئێمە دوو جۆرمان هەیە لە بشکنین، بشکنین هەیە پێی ئەوترێ بشکنینی پێشوەختە کە گرنگە خانمان بیکەن، بشکنینیش هەیە پێویست ناکات تا ئەو کاتەی خانم نیشانەیەکی تیا دەرەکەوێ. ئەو پشکنینانەی کە پێشوەختەن بۆ نمونە پشکنین بۆ مەمک گرنگە، پشکنین بۆ ملی مناڵدان گرنگە، پشکنین بۆ چڕی ئێسقانەکان گرنگە، پێش ئەوەی خانم نیشانەی تیا دەرکەوێ بە پێی تەمەنە تایبەتەکان پشکنینی بۆ بکا. بەڵام هەنێک لە پشکنینی دیکە هەیە پێشوەخت گرنگ نییە لە ڕاستیا بکرێ. بۆ نموونە ئەگەر خانمێک نیشانەکانی هەستی کرد کە نیشانەی تێکچوون و ناتەوازونی لە هۆڕمۆنەکانی تیا دروست دەبێت، بۆ نموونە وەکو باسمان کرد زیادبوونی موو، زیپکە، قەڵەویەکی زۆر، گرفتی دووگیانی، تێکچوون لە سوڕی مانگانەکان، بەڵێ ئەتوانێ لەو کاتانە سەردان بکا. ئەینا ئەوەی کە بە تایبەت لەوانەیە جۆرێک بە پێچەوانەوە جۆرێک لە قەلەقی دروست بکا، حەزەکەم پرسیارەکەت زۆر جوان بوو شتێکی بیر خستمەوە، زۆر جان خانمان دێنە لامان لە کلینیک یان لە ڕاوێژکارییەکان پێش ئەوەی دووگیان ببن، پێش ئەوەی پلانی دانابێ تەنها مجرد هاوسەرگیریان کردووە، دێتە لات ئەڵێ دکتۆرە ئەمەوێ پشکنینێکی عامی خۆم بکەم بزانم کێشەم نییە ئەگەر بمەوێ بۆ نموونە تا دوو ساڵی کە سێ ساڵی کە پلان دانەنێم بۆ دووگیانی لە ڕاستیا ئێمە پشکنینی پێشوەختەمان نییە بۆ بابەتی ئەو دووگیانی بۆچی چونکێ زۆر جار سەیرەکەین خانمەکە هیچ کێشە و موشکیلەیەکی نییە و پێی ئەچێ تاوەکو دووگیان بێ 130 گرفتەکانی دووگیان نەبوون و نەزۆکی هۆکارەکەی نەزانراوە لە ڕاستیا ئەبێ ئەم خانمە مەنع بشکێنێ، پلانی دووگیانبوون دابنێ، بۆ ماوەی ساڵێکی کامل سوڕی مانگانەکانی ڕێک بێ، کێشەی نەبێ و نزیکبوونەوە و جووتبوونی بەردەوام ڕووبا، ئەگەر سک دروست نەبێ ئەوجا ئێمە ئەیاننێرینە لای پزیشکی تایبەت بۆی پشکنینیان بۆ بکا، بۆ نموونە بۆ بابەتی دووگیان نەبوون. بەڵێ. دکتۆر ئێمە هەر باسی قۆناغی هاوسەرگیریمان کرد، پێش هاوسەرگیری خانمان چەند گرنگن لە بابەتی هۆڕمۆنەکان دڵنیابنەوە و پشکنینی پێشوەختەیان هەبێت. ئەوەش زیاتر پەیوەندی بە نیشانەکانەوە هەیە، لەو کاتەی نیشانەیان هەیە پشکنین بکەن، بەڵام گرنگە خانمان هەمیشە چۆن ئەڵێی نەوعەن ما ئیهتیمام بە شێوازێکی ژیانی تەندروست بدەن لە ڕاستیا بۆ کۆنترۆڵکردنی هەموو هۆڕمۆنەکانی جەستە، شێوازێکی ژیانی تەندروست ئەتوانین بڵێین ئەوەیە کە کەسەکە بە بەردەوامی ڕیازە بکات. وەرزشی بەردەوام بکا، خەوی ڕێک بێ، ئەو خواردنانەی کە ئیخوا هەمیشە خواردنی تەندروستن بۆ هاوسەنگی کردنی هۆرمۆنەکان ئێمە زیاتر حەزەکەین خانمان ئەو خواردنانەی کە ئیخۆن تەندروست بێ زیاتر پڕۆتینی تیابێ چەوریە باشەکانی تێدابێ ئۆمێگا ثری تیابێ. دوور بکەونەوە لە خواردنی کاربۆهیدراتەکان لە ڕاستیا ئەو خواردنانەی کە فایبەریان تیایە خواردنی باشن وا ئەکا لە خانمەکە جۆرێک لە باش ئیشکردنی هۆرمۆنی ئەنسۆلینی باش بێ ئیشتیهای خواردنەکەی وەسەت بێ ئیشتیهای زۆر نەبێ هۆرمۆنی سترێس و کۆرتیزۆڵ کە بێتە هۆی کە کەسێک خواردن زۆر زۆر وەربگرێت و کۆنترۆلی خواردنی نەکا هاوسەنگ بکا لەبەر ئەوە گرنگە کە پێش زەواج ئیهتیمام بەن بە شێوازێکی ژیانی تەندروست. زۆر باشە دکتۆر وەکو کۆتا پرسیاری من چارەسەرەکان چییە بۆ تێکچوونی هۆرمۆنەکان لە خانمانە بێگومان ڕەنگە بە پێی تێکچوونی کام هۆرمۆنە چارەسەرەکانیش گۆڕانکاری بەسەرا بێت بەڵام بە شێوازێکی گشتی چارەسەرەکان تا چەند ئاسانە چونکە زۆر کات خانمم بیستووە کە جارێک هۆرمۆنێکی تێکچوو بێ ئیتر خستوێتە مێشکی خۆی ئەڵێ من ئەو هۆرمۆنەم باش نییە ئەگەری هەیە جارێک تر ئەگەر نیشانەیەکی بێ ئەڵێ من تا ئەو هۆرمۆنەم تێکچووە. بەڵێ چارەسەرەکان پێش هەموو شتێ چارەسەری ئاڵتونی بۆ تێکچوونی هۆرمۆنی هەموو جارێ ئاماژەی پێکەین ڕێکخستنەوەی شێوازی ژیانە شێوازێکی ژیانی تەندروست وەکو ئەوەی کە پێشوو ئاماژەم پێکرد دوو چارەسەری دووهەم بەپێی سەبەبەکەیە ئایا هۆرمۆنی نێرینە بۆ بەرزە؟ لەوانەیە ئەم خانمە گرێکە بێ لەسەر هێلکەیانەکانی، لەوانەیە فرە کیسی هێلکەیانی هەبێ، لەوانەیە موشکیلەکە لە سەرەوە بێ وەکو ئاماژەم پێکرد لە مێشکەوە بێ، لەوانەیە یعنی بەپێی جۆری لەوانەیە نەخۆشیە مەناعیەکەی بێ، لەوانەیە لە ڕاستیا زیاوەزنەکەی ئەساسەن کێشە بێ بۆ تێکچوونی تەواوی هۆرمۆنەکان لەبەرئەوە قەڵەوی بەڕاستی ئەتوانم بڵێم سەبەبی زۆربەی کێشەکانە نە لە خانمانە بۆ هەموو نەخۆشیەکانی دیکە بۆ شەکرە بۆ زەخت بۆ نەخۆشیەکانی دڵ یعنی ئەوەی کە گرنگە ئەوەیە کە کۆنترۆڵی وەزنمان بکەین بەڕاستی هەموومان با قسەکە بۆ هەموومان بێ و گشتگیر بێ بەڵێ. دەستت خۆش بێت دکتۆر هودا ئەحمەد ڕەشید پسپۆڕی نەخۆشەکانی ژنان و مناڵبوون زۆر زۆر سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت زۆر بە وردی بۆ شیکردنەوە ماندوو نەبی دکتۆرە گیان. مەمنونم سپاستان ئەکەم خۆش بن. خۆشەویستان.